ئەی گەلەکەم، من یەکێتیم، هەرچی جەستەمە برینی ڕۆژگارێکی سەختی خەباتە و شکۆشم هی مامێکە جیهان لە ئاستیدا سەرسامە. دڵم دەیان جار بە شەهید بوونی ڕۆڵەکانم ورد و خاش بووە و جەستەی ماندووم لە نائومێدیدا وەک داربەڕووی داچەقیوی شاخەکانی کوردستان هەر نەکەوتووە. کۆنگرەکەم کۆنگرەی کوڕان و کچانی دەستەمۆ نەکراومە و هەموو کادیرەکانیشم پەڕە پەڕەی ئەو چەپکە گوڵەن کە بنەما و ستراکچەری زیندوویەتی یەکیەتیەکەمە. بەهای هەموو نەیارانی یەکێتی یان سەلماند یەکێتی کە هەموو بڕیارێکی سەخت دەتوانێ با و ئەیشتوانێ جێبەجێی کات. و جێگای خۆیەتی ئا لێرەوە پەیامێک بنێرین بۆ ئەوانەی کە ئێستا سەرکەوتوون و بوونەتە ئەندامی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان چاوێک بخشێنەوە بە مێژوو خەباتی ئەم حیزبە و کەسانی کە بۆ ئەم حیزبە هیلاک بوون لە ئایندەدا خزمەت بە بنەماڵەی شەهید و کادیری دڵسۆزی یەکێتی بکەن. ئێمە وا فێرکراوین نەکەوتووین و ناکەوین، هەموومان یەک دەنگ و یەک ڕۆڵەی هەر سات و ڕۆژگارێکین کە یەکێتی بیەوێت. ئێستاش وەک کادیران و یەکێتییەکان دەڵێن بەرهەمی کۆنگرەکەمان سەرکەوتنی ئەم کۆنگرەیە بوو کە ناحەزان گرەوی سەرنەکەوتنیان دەکرد. زۆر کەس گرەویان لەسەر ئەوە کردبوو کە یەکێتی نیشتمانی کوردستان ناتوانێت کۆنگرەی چوارەمی خۆی ببەسێت و یەکێتی حیزبی ڕۆژە سەختەکانە و تەحەدای هەموو ئەو نەهامەندی و دەردەسەریانەی کردووە کە بەسەر میللەتەکەمانا هاتووە و توانێتی هەموو ئەو قۆناغانە ناڕەحەتانە بە سەرکەوتوویی ببڕێت و دیارە یەکێتی نیشتمانی کوردستان سەلماندی بۆ ئەوەی کە لە ساحەی سیاسی کوردستانا دەتوانێ پرسە دیموکراسیەکان زۆر بە دیموکراسیانە یەکلایی بکاتەوە و خۆی ئامادە و تەیار بکا بۆ قۆناغەکانی ئایندە. لە ماڵە هەژارەکاندا بووینە ئەندامی یەکێتی و لە کوێدا پێویست بێت لەوێدا وا پەروەردە کراوین دەیڵێین، بۆیە ئێستاش نەک هەر ئێمە هەمووان دەڵێن یەکێتی هێزی داهێنان و شکاندنی مەحاڵەکانە. بەراستی کۆنگرەیەکی سەرکەوتوو بوو، زۆر زۆر خۆشحاڵی هیوا و ئومێدێکی زۆری بەخشی بە گەلانی بە گەلەکەمان بە تایبەتی هەوادارانی یەکێتی نیشتمانی کوردستان و هەروەها کۆنگرە لەم بارودۆخە نالەبارەدا بە سەرکەوتوویی تەواو بوو و هەروەها یەکێتی بە تایبەتی نوێ کرایەوە و هەروەها کۆنگرەیەکی زۆر سەرکەوتوو بوو چونکە هەم ئەم کۆنگرەیە هەم کۆمەڵێک گەنجیش هاتە پێشەوە هەم کۆمەڵێک خەڵکی خاوەن ئەزموون و بەتوانا هەڵبژێراوەتەوە. کۆنگرە بڵێن خەڵک گرەوی زۆری لەسەر کۆنگرەی یەکێتی نیشتمانی کوردستانە کرد کە ناکرێت و ناتوانێت ببەستێت و خۆشبەختانە کۆنگرەیەکی سەرکەوتوو کرا لەم هەلومەرجە وەڵامێکیش بوو بۆ ئەوانەی کە ئەم کۆنگرەیە ناکرێت. هەڵەبجە و شارەزوور لە ئامێزی خەباتی دوور و درێژی یەکێتیدا کاروانێک شەهیدیان بەخشیوە، ئێستاش حەوت هەڤاڵ و کادیری خۆی لە پرۆسەی هەڵبژاردنەکاندا دیاری کردووە تا دەنگ و ڕەنگی هەڵەبجە و شارەزوور بن، وەک هەمیشە پەیمانی وەفا بۆ یەکێتی دووپات دەکەنەوە و دەیڵێنەوە، مانەوەمان، سەروەریمان، گەشەکردنمان بەندە بە پاراستنی ڕیزەکانی یەکێتیی نیشتیمانیی کوردستانەوە. فەرحان حەمەخان، گەلی کوردستان، هەڵەبجە.